خوێندکاری ژیر بە هیوای کاتێکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی دووەم گەیشتمە لاپەڕە 123. لەو لاپەڕەیە پرسیاری یەکەم شرۆڤە ناکەم، دەچمە لای پرسیارەکانی دوو، سێ و چار. بۆ هەریەک لەم خەمڵاندنانە بنووسە گەورە یان بچووک یان دروست. پاشان دابەش بکە. کەواتە لێرە خەمڵاندنەکەیە نووسرایە ئەگەر 257 دابەشی 27 بکەین ڕەنگە هەشت هەبی. با بزانم ئەو خەمڵاندنە باشە یان گەورەیە یان بچووکە یان دروستە. چ دەکەم؟ ئەو هەشتەی دەینم جارانی 27ی دەکەم. هەشت جاران حەفت دەکا 56. هەشت جاران دوو دەکا 16. کۆی دەکەمەوە لەگەڵ ئەو پێنجی 56ی، 16 و پێنج دەکا 21. پێنجەکەی لا دەبەم دەنووسم 21. ئێستا 257 216ی لێ دەربچی. لە لای ڕاست دەست پێ دەکەم، حەفت هەشت شەشی لێ بڕوا یەک، پێنج چاری لێ بڕوا پێنج یەکی لێ بڕوا چوار، دووش دووی لێ بڕوا سفر، ماوە 41. 41 چونکە گەورەترە لە 27، واتە ئەو هەشتا چییە؟ پێی دەڵێن بچووکە یان گچکەیە، دەبی گەورەتر بی ژمارەکە لە هەشت، واتە دەیکەمە نۆ، لێرانە دابەش دەکەم. 257 نۆ، نۆم دانا لە جیاتی هەشتەکەی، ئێستا جارانی دەکەم. نۆ جاران حەفت دەکا 63. با تەماشا، نۆ جاران حەفت دەکا 63، سێیەکەی 63، سێیەکەی دەنووسم، شەشەکەی نانووسم جارێ. دوو جاران نۆ 18، لەگەڵ شەشیش 24. ئێستا لێ دەرکردن 257 243ی لێ بڕوە. لە لای ڕاست حەفت کەم سێ دەکا چار، پێنج کەم چار دەکا یەک، دووش کەم دوو دەکا سفر. چاردە چونکە گچکەترە لە 27، کەواتە نۆ خەمڵاندنەکی شیاوە، کەواتە ئەنجامی دابەشبوون دەکاتە نۆ، دەمینێتەوە چاردە. پرسیارەکەی پاشەوی لێرە پرسیاری سێ، 362 دابەش 43، خەمڵاندنەکە نۆیە، بزانین ڕاستە یان نا. نۆ جاران سێ 27، نۆ جاران چار 36، لەگەڵ دووی دەکا 38. کە تەمەشای 38 و سێسەد دەبیتە 387. کە تەمەشای دەکەم ناتوانم لە 362 گچکەترە، لە واتە 387 گەورەیە، گەورەتر لە 362، واتە ئەو نۆیەش گەورەیە نابی، چونکە ناتوانم ژمارەکان لێک دەرکەم. کە تەمەشا دەکەم 387 گەورەترە لە 362، کەواتە لێرە نۆ گەورەیە. وەڵامەکە دەنووسم گەورەیە. ئەوجە ئێستا دابەش دەکەم بە ژمارە چی دەنووسم، ژمارە چی لە نۆ گچکەتر، واتە دەنووسم هەشت. 362 دابەش 43 دەنووسم دەکا هەشت. ئێستا هەشت جاران سێ، سێ جاران هەشت، هەشت جاران سێ 24، هەشت جاران چاریش 32، لەگەڵ دووش 34. ئێستا لێ دەرکردن 12 لە لای ڕاست دوو چاری لێ بڕوا نابی، 12 چاری لێ بڕوا هەشت، شەشەکە بوو بە پێنج، شەش چاری پێنج چاری لێ بڕوا یەک، سێش سێی لێ بڕوا سفر. چونکە 18 ئێستا بچووکترە لە 43، کەواتە هەشت ژمارەیەکی دروستە، کەواتە ئەنجامەکە بووە هەشت، ماوە 18 لێرە. ئەچمە لای پرسیارەکەی دیکەش، پرسیاری چوار. 536 دابەش 86. شەش نووسرایە خەمڵاندنەکە بزانم ڕاستە یان نا. شەش جاران شەش 36، شەش جاران هەشت 48، لەگەڵ سێ 49، 50، 51. ئێستا شەش شەشی لێ بڕوا سفر، سێ یەکی لێ بڕوا دەکات دوو، پێنج پێنجیشی لێ بڕوا سفر، ژمارەکە ماوە 20. 20 گچکەترە لە 86، کەواتە ئەو شەشە وەڵامەکی دروستە. لێرە وەڵامەکەم دەنووسم دروست لە پرسیاری چوار. تەواو بووین لێرە. ئێستا دێمە لای دابەشکردن، هەروەکو ئێستا دابەشکردنەکەی، بەڵام لێرە پێویست ناکە بنووسم دروست و نادروست. 146 دابەش 15، 146 دابەش 15. ئەمن نووسیتم نووسیم نۆ، نۆ جاران پێنج 45، پێنجەکەی دەنووسم، نۆ جاران یەک نۆ، لەگەڵ چارەکەش دەبیتە 13. ئێستا 146 کەم 135 دەکاتە شەش، پێنجی لێ بڕوا دەکا یەک، چاریش سێی لێ بڕوا دەکا یەک، یەکیش یەکی لێ بڕوا دەکا سفر. واتە ئەنجامی دابەش کردیە نۆ ماوە 11. ئەنجامەکە تەواوە دروستە، چونکە 11 گچکەترە لە 15. کەواتە تەواو بووین لەو پرسیارەش. دەچمە لای پرسیارەکەی پاشەوی، پرسیاری شەش. 236 دابەش 31، 236 دابەش 31. ئەمن نووسیم حەفت، حەفت جاران یەک هەر حەفت، سێ جاران حەفتیش یان حەفت جاران سێ دەکا 21. ئێستا لێ دەرکردن، شەش حەفتی لێ بڕوان نابی، سێیەکەی خورد دەکەمەوە 16، حەفتی لێ بڕوان نۆ، سێیەکە بووە دوو، دوو یەکی لێ بڕوا دەکا یەک، 19 گچکەترە لە 31، ئەو نۆزدەیە، کەواتە ئەو حەفتە خەمڵاندنەکە شیاو بوو، دروست بوو، تەواو بوو. پرسیاری پاشەوی هەر لێرە تەمەشاکەم، 536 دابەش 75. لێرەش ئەمن دیسان نووسیم حەفت، حەفت جاران پێنج 35، حەفت جاران حەفت 49، لەگەڵ سێی 49 50، 51، 52. ئێستا لێ دەرکردن لە لای ڕاست، شەش پێنجی لێ بڕوا یەک، سێ دووی لێ بڕوا یەک، پێنجیش پێنجی لێ بڕوا سفر، 11 ماوە، گچکەترە لە 75، کەواتە حەفتەکە ڕاستە. ئەوجە بچمەوە تەمەشای پرسیارەکان کەم بزانم گەیشتمە چێندەر. گەیشتمە ڕاهێنان و شیکاری پرسیارەکان. بۆ هەر یەک لەم خەمڵاندنە دیسان گەورە بچووک دروست بنووسە، ئەوجا دابەش بکە. بزانین ئەو شەشە، شەش جاران هەشت 48، شەش جاران یەک شەش، کۆی دەکەمەوە لەگەڵ ئەو چارەی دەبیتە 10. کەواتە هەشت هەشتی لێ بڕوا سفر، سفر سفر، هیچ نەماوە، کەواتە ئەو شەشە شیا دروستە، دروستە. دێمە لای پرسیاری نۆ، شەش 215 دابەش 35. خەمڵاندنەکە شەشە، شەش جاران پێنج 35، ببورن، شەش جاران پێنج 30، سێ جاران شەش شەش جاران سێ 18، لەگەڵ سێی 19 20، 21. کە لێ دەرکردن دەکەم، پێنج سفڕی لێ بڕوا هەر پێنج، یەک یەکی لێ بڕوا سفڕ، دوو دووی لێ بڕوا سفڕ، پێویست ناکا بنووسم، کەواتە ئەو شەشە دروستە. شیاوە دەکاتە شەش و دەمینێتەوە ماوە پێنج. پرسیارەکەی پاشەوی 798 دابەش 85 نۆ نووسرایە لێرە نۆ جاران پێنج 45 نۆ جاران هەشتیش 72 72 لەگەڵ چار 73 74 75 76. ئێستا لێ دەرکردن هەشت پێنجی لێ بڕوات سێ نۆ شەشی لێ بڕوا سێ کەواتە حەفت حەفتی لێ بڕا سفر 33 ماوە کەواتە نۆش وەڵامەکی دروست بوو نۆش دروستە چونکە 33 گچکەترە لە 85 کەواتە لێرە ئەو سێیانە هەر سێکیان دروست بوون. لێرە دابەش بکە 456 دابەش 52 لێرە چونکە جێیەکە کەمە با بچم لە جێشکە دابەش کەم 456 456 دابەش 52 ئەمن نووسیتم هەشت هەشت جاران دوو 16 هەشت جاران دوو 16 هەشت جاران پێنج 40 لە گەر یەک دەکات 41 ئەوجا ئێستا شەش شەشی لێ بڕوا سفر پێنج یەکی لێ بڕوا چار کەواتە 40 ماوە چونکە 40 گچکەترە لە 52 کەواتە ئەو هەشتا باشە وەڵامە چی ئەنجامە چی دروستە چونکە 40 بچووکترە لە 52. پاشەوی 236 دابەش 45 پێنج ئەمە نووسیتم پێنج جاران پێنج دەکاتە 25 پێنج جاران چار یەکسانە بە 20 لەگەڵ دووش 22. ئێستا ژمارەکان لێک دەردەکەم شەش پێنجی لێ بڕوا یەک سێ دووی لێ بڕوا یەک دووش دووی لێ بڕوا سفر کەواتە ماوە 11 یازدەش بچووکترە لە 45 کەواتە پێنج ئەنجامەکی دروستە باشە. پرسیاری پاشیوی دیسان دابەشکردنە 238 دابەش 79. ئەم نووسیتم سێ سێ جاران نۆ 27 سێ جاران حەفت 21 لەگەڵ دووش 23. 238 237ی لێ بڕوا هەشت حەفتی لێ بڕوا دەکاتە یەک سێش سێی لێ بڕوا سفر دوو دووی لێ بڕوا سفر کەواتە یەک بچووکتر لە 79ی ئەو سێیە وەڵامەکی دروستە دابەشکردنەکە ماوە یەک. ئەوجا 511 دابەشی 49 هەشت دوو جاران هەشت 16 هەشت جاران چاریش دەکا 32 لەگەڵ یەکیش دەکا هەشت جاران چار 32 لەگەڵ یەک ببورن هەشت جاران دوو 16 هەشت جاران چار 32 لەگەڵ یەک دەکا 33 33. ئەوجا یەک شەشی لێ بڕوە نابی 16 شەشی لێ 11 شەشی لێ بڕوە 16 11 شەشی لێ بڕوە پێنج یەکەکە بوو بە سفر پێنجەکەی خورد دەکەمەوە دا سێی لێ بڕوا دەکا حەفت چاریش ئەوە هەر بەجارە چی ئا ئەوە لێرە هەڵەی ئەوها کوو دەکەم ببورن هەر زۆر ببورن بێگومان لێرە پێیناوێ هەمووی وەربگرم تەنیا 51ەکەی وەردەگرم دوو ڕەنووسە 51 دابەش 42 دەکاتە یەک یەک جاران دوو دوو ئەو یەکەی نابی وەربگرم چونکە هەمویان ئەمن سێ ڕەنووسیم وەرگرت هەر لەسەر ئەو جۆرەی ڕۆیشتم ببورن یەک جاران دوو دوو یەک جاران چار چار ئێستا لێکیان دەردەکەم 11 دووی لێ بڕوا دەکا نۆ چاریش چاری لێ بڕوا دەکا سفر ئێستا ئەو یەکەی دەینمە خوارێ 91 چەند 42 هەیە دادەنێم دوو. دوو جاران دوو چار، دوو جاران چاریش هەشت، لێکدەردەکردنەکان دروست دەکەم، یەک چاری لێ بڕوا نابی، 11 چاری لێ بڕوا حەفت، نۆیەکەش بووە هەشت، هەشت هەشتی لێ بڕوا دەکا سفڕ، کەواتە ئەنجامەکە بووە 12، ماوە حەفت، حەفتەکەش ڕاستە چونکە بچووکترە لە 42، چونکە بچووکترە لە 42. ئێستا بێمە لای پرسیاری پاشەوی 875 دابەش 23. لێرەش هەروە دوو ڕەنووسی تەنیا وەردەگرم چونکە 87 گەورەتر لە 23. سێ جاران سێ دەکان نۆ، سێ جاران دووش دەکات شەش. ئێستا 87 69ی لێ بڕوا، حەفت نۆی لێ بڕوا نابی، هەشتەکەی خورد دەکەمەوە، 17 نۆی لێ بڕوا دەکا هەشت، حەفتیش شەشی لێ بڕوا دەکا یەک، 18 گچکەترە لە 23، کەواتە زۆر ڕاستە، پێنجەکەی دەینمە خوارێ. 185 دابەش 23، نووسیتم هەشت، ئەوجا هەشت جاران سێ 24، هەشت جاران دوو 16، لە گەردووی 18. ئێستا 185 184ی لێ بڕوا دەمینێتەوە، پێنج چاری لێ بڕوا یەک، و یەکیش گچکەتر لە 23، کەواتە 38. وەڵامەکی دروستە، وەڵامەکی شیاوە. لێرانە وابزانم دەبی ڕاوەستم، کاتم نەما. ئەو پرسیارانەی کەماینە لە وانەی داهاتوو باسیان دەکەم. هەتا ئەو کات هەر خۆش بی.